لقای ڕوویتۆ. خدایە ئەم شەو ڕۆحم بەدڵ دەکوڵێ و داوای تیماری دەردەکا، لەژێ سایلێ خۆشبوونە ڕوو لە بیابان و هەردەکا، درەختی ڕازی تەمەنم کزۆڵ کزۆڵ ڕێگا دەبڕێ، بۆ بینینی لیقای ڕوویتۆ لە دیوان تا جێگا دەگرێ. زۆر لە مێژە عەوداڵی تۆم نیازمەندم بە دیدارت، ڕۆح و دڵم تامەزرۆیە بۆ مهری جوانی سەردارت، لە نێو باغی ڕازی بوون تا ئەوینی دڵ باڵا دەکا، لە مەحشەری تەریقەتە لوتفی سۆز دواڵا دەکا، لەسەر سارای سەرابێکە مناجاتێ منەوەرکەم، گڕ بگرێ بۆرکانی دڵ خەمێ لە دڵاوە دەرکەم، لە گوڵزاری ئەوینتدا ڕۆحم قوربانی لیقاتە، لە پێدەشتی عاریفاندا چاو لە ڕێگە و دڵ لەلاتە، چاو لە ڕێگە و دڵ لەلاتە.